الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت کتێبی نایابی ئەذکاری ئیمامی نەوەویە کە یەکێکە لە کتێبە زۆر نایابەکان و ئێمە عەسران لە خزمەت ئەم کتێبە پیرۆزە ئەبین گەیشتنە باسی ئادابەکانی مزگەوت و ئادابەکانی مزگەوتمان باس کرد ئەمڕۆ یەینە سەر بابەتێک کە ئیمام باسەکات ئەفەرمێ یەکێک لەو شتانەی کەوا لە مونکەڕاتی ناو مزگەوتە ئەوەی ئینسان شتێکی ون بوو لە ناو مزگەوتە هاواری بۆ بکە یان ئەگەر هاتوو کڕین و فرۆشتنی کرد لە مزگەوتە هاوار کات و کڕین و فرۆشتن بکات هەموو دەنگ بەرزکردنەوەیەک لە مزگەوتا مەنهیە ئیتر ئینسان دەنگ بەرز کاتەوە و داوای خێر لە خەڵک کا، دەنگ بەرز کاتەوە و شتێکی لێ ون بووێ بیدۆزێتەوە، دەنگ بەرز کاتەوە و شت بفرۆشێ، هەموو ئەمانە مەنهیات و مونکەراتی ناو مزگەوتن، بەداخەوە ئەڵێم ئەم ساڵانەی دوایی بەڕاستی سوورییەکان ئادابی ناو مزگەوتی ئێمەیان تێکدا، جاران حەتا سواڵکەر ئەدەبێکی هەبوو ئەچووە دەرەوەی مزگەوت و لە سوچێکا ئەوەستا و ئەگەر کەمە دەنگێکیشی بەرز کرداتەوە دەنگی نەئەهاتە ناو حەڕەمی مزگەوت، بەس لەم ئەخیرانە و لە دوای نوێژەکان و هەڵئەسان و هاواریان ئەکرد و عورفی مەنتیقەی ئێمەیان جۆرێک لە شێواندن شێوان کە یەکێکە لە مونکەراتەکانی ناو مزگەوت و پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئیرشادی کردوین کە کەسێ دەنگی بەرز کردەوە بۆ ئەو شتانە لە مزگەوتە ئێمە چۆن تەسەڕوف و تەعاملی لەگەڵا بکەین. ئەفەرمێ لە ڕوایەتێکە لە صحیح مسلم هاتووە لە ئەبو هورەیرە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ ئەگەر گوێت لێ بوو پیاوێک لە مزگەوتا هاواری ئەکرد شتێکی لێ ون بوو بۆی بیدۆزێتەوە من سمع رجلا ينشد ضالة في المسجد شتێکی لێ ون بووی هاوار بووە کرد فڵانە شتم لێ ون بووە ئەڵێ فلیقل بڵێ لا ردها الله عليك فإن المساجد لم تبن لهذا یەخوا ئەو شتە نەدۆزیتەوە کە بەدوایە ئەگەڕێی خوا بۆت نەگێڕێتەوە مادام هاوارەکەی لە مزگەوتە مزگەوت بۆ ئەوە دانەنراوە کە تۆ هاوار و قیڕەقیڕی تیا بکەی لە صحیح مسلمە لە بوڕیدەوە هاتووە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ پیاوێک لە مزگەوتە هاواری ئەکرد شتێکی لێ ون بوو بوو هاواری ئەکرد ئەی وشترە سوورەکەم ون بووە کوا لە کوێیە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمووی لا وجدت یاخوا نەیدۆزیتەوە إنما بنيت المساجد لما بنيت له مزگەوت بۆ ئەوە دانەنراوە تۆ هاواری شتی خۆتی تیا بکەی مزگەوت بۆ ئەوە دانراوە کە عەبدایەتی و تاعەت و سجودی تیا ببرێ لە ڕوایەتێکی ترا لە ئەبوو هوڕێرەوە کە تیرمیزی بۆمان ڕوایەتەکە ئەفەرمێ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمووی ئەگەر بینیتان کەسێ لە مزگەوتا شتی ئەفرۆشت یا شتی ئەکڕی فقولوا لا أربح الله تجارتك پێی بڵێن خوا خێر نێنێتە ناو ئەم تیجارەتەوە و قازانجی تیا نەکەی وإذا رأيتم من ينشد ضال فيه ضالة ئەگەر بینیتان کەسێک هاواری ئەکرد شتێکی لێ ون بوو بوو لە مزگەوتە بڵێن لا ردها الله عليك یاخوا شتەکە نەدۆزیتەوە ئەمە لە سونەنی پێغەمبەری خوایە صلی الله علیه و آله وسلم واردە چونکە مزگەوت بۆ ئەم هات و هاوارە نەهاتووە بۆیە ئەمە ئادابی ئیسلامە کە ئینسانی ئیماندار ئەبێ ئەم خاڵەی بە وردی ئاگا لێبێ لە مەسائلی هاوارکردن و بانگەوازکردن و قیڕەقیڕکردن و کڕین و فرۆشتن مزگەوتی ئەمانە نییە مزگەوت ئادابی تایبەتی خۆی هەیە هەر منکەرێک لە مزگەوتە سبحان الله یعنی منکەرات زۆرە لە مزگەوتە گەنجە بەڕێزەکان بە تایبەتی مەسائلی مۆبایلتان لە مزگەوتە زۆر ئەبێ ئاگا لێ مزگەوت ئادابی تایبەتی خۆی هەیە بۆ ئەوە نەهاتوە تۆ بێ سەیری فلیمێ بکەی سەیری فەیسبوکەکەت بکەی لێرە کات زۆرە هەموو عمرت فەوتا بە شاشەوە لێگەڕە بە لە مزگەوتە عیبادەتێ و تاعەتێ بکرێ بۆیە ئینسانی ئیماندار ئەبێ زۆر ئاگای لە ئادابی ناو مزگەوت بێ ئەها بزانە لە ئادابی مزگەوت ئینسان لا ئەدا پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم چەند بەڕەحم کەچی کابرا هاوارەکە وشترە سوورەکەم وشترە سوورەکەم لا وەجد یاخوا نەیدۆزیتەوە باشە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم دوعای لێکە کە نەیدۆزێتەوە چونکە ئەو شوێنە شوێنی ئەوە نییە هەموو شتێ مەوقعی خۆی مزگەوت قەداسەتی تایبەتی خۆی هەیە ئەبێ قەداسەتەکەی پارێزراو بێت هەر کەسێ شعر لە مزگەوتا بڵێ ئیمام نەوی ئەفەرمێ یەکێک لە دوعاکانی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەوەیە کە ئینسان ئەگەر شعرێکی وت لە مزگەوتا شعرەکە باسی مەدحی ئیسلام نەبوو باسی زوهد نەبوو باسی مەکاریمی ئەخلاق و ئەمانە نەبوو هات شعرێکی تری وت لە مزگەوتا ئیتر باسی قەومەکەی خۆی ئەکرد باسی هەر شتێکی ئەکرد. وەتەنیەتی ئەکرد هەر شتێ لەو بابەتانە شعرێکی وت کە پەیوەست نەبوو بە شعائری دینەوە شعائری ئیسلامەوە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ ئەگەر بینیتان کەسێک شعری ئەوت لە مزگەوتا پێی بڵێن فض الله فاک فض الله فاک فض الله فاک سێ جار پێی بڵێن بڵێن کە کەئەنەما خوا دەمت بشکێنێ خوا لە دەم و زمانت بخا ئەم دوعایە بەرامبەری بکەن ئەو کەسەی کەوا شتێک ئەڵێ لە مزگەوتا کە ڕەبتی بە مزگەوتەوە نییە و پەیوەست نییە بە مزگەوتەوە. داوامە لە زاتی پاکی پەروەردگار حورمەت و حەیا بۆ مزگەوتەکانمان بگێڕێتەوە خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانە بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت هەیبەتی ناو مزگەوتەکانمان پارێزراو کە یا ئەکرەم الئەکرەمین خوایە داوات لێ ئەکەین لە نوری ئەم کتێبە و ئەم فەرمایشتانەی پێغەمبەریان صلی الله علیه و آله وسلم نوردارمان کە خۆمان، ماڵ و مناڵمان، وڵات و نیشتیمانمان، ئوممەتەکەی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم بەم کتێبە نوردار کە یا اکرم الاکرمین خوای گیان ئەم فەرمایشتانەی کە لە خزمەتیانە ئەبین کە لە زمانی شیرینی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم دەرچوون هەمووی بکەرە چرای گۆڕەکانمان و لێمان خۆش بە یا اکرم الاکرمین وصلی اللە علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم.